کورە بینەوە کاکە. کورە یوسف بۆ پارەیەم دەوە. دانیشە کورە. ئێ لۆ لێم دەبەی کاکە. سەربەست کورە برا گەورەیەتی ئەوها نییە ها. برا گەورەمە. یعنی ئەگە برا گەورە بی دەبی ئەوها بکەی؟ ئەوها. قسەی زیاد. یەک دەقەیەک. کورە سەربەست. وەم لێ مەکە تێتەڵدەم. دانیشە. ئێ کاکە هەر هیچ نەبی ئەم بەخۆم شتەکت دەدەمەوە تو دەبی. وا وەستە ڕا با بیژمێرم. ئەرێ دەبینە. کورە. خوا تۆبە. زانیمان برا گەورە دەبم دە کاکە. کورە دانیشە ها. کورە سەربەست تێت هەڵدەدەم. کورە دانیشە. ڕاوەستە ڕا. زامەوە چەندە کاکە ها ڕاوە ڕا. ئەوە لۆ تو ئەوەندەش لۆ من. ئێ 30,000 لۆم نێشتەوە. ئێ تەواوە بەسە. بزانە توش لە کوێ دزیە. ئەمن دزنیمە ها. ئەی لە کوێت وەرگرتیە؟ ئەم لە کچانم وەرگرتیە. دەتوانێت توش خۆت وەرگری. کورە ئەم زۆرم وەرگرت زۆر. بێزار بووم. ئێستاش خۆم گران دەکەم خۆ. یەک شت یوسف مەوزوعی ئەڤرێست چی لێ هاتەوە؟ تەداخولی ئەم مەوزوعەی نەکەی ئەوە ئینشاڵڵا دەبتە براژنت. کو دەبتە براژنت؟ وەڵا ناتدەنێ. قسەی زیاد نەکەی ها. ئیشاڵڵا لوت دەبی بەس ئەکیدیشم نابی. ڕاستە کوێ دەچی؟ دەسمەکن یەک دوو برادەران ئەو شەو جێیەکی نوێ کرایتەوە لۆ خۆمان جێی خۆمان ساف دەکەین. ڕاوە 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 با نەرێی برا گەورەم خراپە ها. پارەی خۆم بە خۆم مەفرۆشەوە. مێزەت حجز کە ئەمنیش دێم. کچەکەم. بەڵێ مامە گیان. ئەتۆ یوسفەی باش دەناسی؟ ئەی چۆن مامە گیان، ئەگەر باش نەیناسم چۆن سەری تۆ و باوکم ئەیەشێنم بەو شتانە؟ زانی چۆن؟ ئەوە بریاردان بە عەقڵە بە دڵ نییە. لێ دەرێم ئەگەر کابرایەکی خراپ دەرچوو سبەینێ چ بکەین؟ مامە گیان تۆش عەینن باوکم بیرەکەیتەوە ئەگەر زانی ئەو مەوزوعە پێ حەل ناکرێ من ئەڵەسم ئەڕۆم. دانیشە کچێ خۆم دانیشە وانیە نا ئەمن یان باوکت بە تایبەتی باوکت کابراکی عاقڵە باشە دیارە پرسیتی دیارە شش دەزانیتن تەئکید بە ئەویش حەزی لێ ژیانت خۆش بی لێ جارێ تاکید کەوە. مامە گیان وەڵاهی یوسف کوڕێکی زۆر باشە هیچ غەڵەتێکی نییە زۆر ڕێک و پێکە. باشە کچەکەم باشە هەستە با بچینە کن باوکت هەستە هەستە هەستە. شێرکۆ ئەمن قەت قسەی توم شکاندیە؟ نا نەخێر. ئەدی خێرە ئەوڕۆ هاتی ئەو داوایەم لێ دەکەی؟ کاکە ئەتو بەس ئارام بووە دەتوان پرسیارێکت لێ بکەم؟ فەرموو. باش ئەتو تەئکیدی کە ئەو پیاوە باش نییە؟ حەتمەن حەتمەن پیاوەکی باش نییە ئەگەر نا ئەمن کو تفەنگی بە تاریکیوە دەنێم برایەکەم. ئەمن ئەو پیاوەی زۆر باش دەناسم، تەنانەت وەختی خۆی بابیشم دەناسی. ئەخر باوکە. وس بە، بێدەنگ بە! ئەمن بە خۆم دەگەی دانیشتین قسەشمان کرد پێکەوە، تەئکیدی کرد کە کوڕێکی باشە. کاچۆ ئەوە نازانی، ئەوە بە عەقڵ فکر ناکاتەوە، بە دڵی فکر دەکاتەوە، هیچ نازانیتن. ئەدە با مادام ئەو ڕێگای خۆی هەڵبژاردیە، با بە خراپە بە باشی تاوانی خۆی هەگرتن. ئەمن ڕازی نیمە تێدەگەن؟ کاکە نازانی خەڵک چمان پێ دەڵێتن؟ خەڵک هەموو دەمان ناسن دەن ئەو عایلەس ئەو سەقافەتەی هەیە مەعقولە ڕێگا نەدەن کچەکەی بەخۆی هەلبژێری؟ کاکە خەڵکیش ئەوەی نازانی ئەوە بەتەمایە مێرد بە چ نا بە ناکەس بە چەکی بکات. باوکە بۆ ناکەس بە چێ ئاخر؟ بێدەنگ! ئای تەماشەی تەماشەی لەبەردەم بابی چ قساک دەکا بێدەنگ بە. ئارام بە سەلامەت بی دە ڕازی بە و کەنجێ تو هەو کەلە ڕەق بووی ڕازی بە خراپ باش ئەو تەحمول مەسئولیەتەکەی دەکا برایەکەم دە ڕازی بە هەی سەلامەت بی با تووشی هیچ کێشەش نەبین. ڕازی بە و ناوی خوای لێ بینە. تۆ ڕازی بە. باش ئەمن ڕازیمە. باوکە ڕازی بووی؟ دەرچە. ئەمن ڕازی نیمە بە شەرتەکی. حاشای لێ ئەکەم. جەودێ یان یوسف یا بابت هەل بژێرە. باوکە تۆ چۆن حاشا لەم نەکەی ئاخر؟ هەر کچەک بەرامبەر بە بابی ئەوە ڕەوشتی بی شایستەی لەوەی زیاتریشە. خۆچی وتم هەل بژێرە یان ئەمن یان یوسف. کچەکەم. بەڵێ بابە گیان. جێت لێ بوو؟ گوێم لێ بوو. یان باوکت یان یوسف؟ یوسف. تەواو ئەو بریاری خۆتە. دوای بە خۆت تەحەمولی هەموو شتێک دەکەی. باوک عەزیزە حاشا کردن یان یوسف؟